لکاتێکدا بارودۆخی وڵاتانی خۆرهەڵاتی ناوەڕاست بەرەو گرژی و ئاڵۆزی زیاتر دەچێت لە هەنگاوێکدا دۆنالد ترامپی سەرۆکی ئەمریکا ئەو بڕیارەی کۆنگرێسی ئەمریکای جێبەجێ کرد کە 22 ساڵ لەمەوبەر و لە ساڵی 1995دا بڕیاریدا باڵیۆزخانەی ئەمریکا بگوازرێتەوە بۆ قودس و دان بە قودسیشدا بنرێت وەک پایتەختی ئیسرائیل. ئەم بڕیارەی سەرۆکی ئەمریکا لە کاتێکدا کە هەرێک لە جۆرج بۆشی باوک و کوڕ و بارەک ئۆباما نەیانتوانی یان نانویستووە خۆ لە قەرەی بڕیارێکی لەم شێوەیە بدەن. بەڵام ترامپ بەم بڕیارەی ئاڵنگاری جیانی ئیسلامی و عەرەبی دەبێتەوە. وە چاوەڕوان دەکرێت لە بری زیاتر بەرەو پێشبردنی پرۆسەی ئاشتی لە ناوچەکە، ناوچەکە زیاتر غەرقی شەڕ و خوێن و ململانەیە ببێت. قودس لە مێژوودا بە جەمسەرێکی سەرەکی و گەرمی ململانێ جیهانی و عەرەبی و ئیسلامیەکان ناسراوە و جولەکە بە پایتەختی ئاینی و موسڵمانەکانیش بە قیبلەی خۆیانی دەدەنە قەڵەم. قودس لە مێژوودا چەندان ناوی وەک بەیت المەقدیس، قودسی شەریف، قیبلەی موسڵمانان ناوی هاتووە، بەڵام کۆنترین ناو کە بۆ 2000 ساڵ بەر لە زاین دەگەڕێتەوە لە بەڵگە نامە مێژوویەکانی میسریەکاندا هاتووە ناوی ئۆرسالم بووە کە بە مانای شاری ئاشتی دێت. جولەکە بە ئۆرشەلیم و پایتەختی ئاینی خۆیانی دەزانن. قودس 5000 ساڵ بەر لە زاین دروستکراوە و جولەکەکان زیاتر لە 3000 ساڵە بە پایتەختی خۆیانی دەزانن. بەڵام لە پاڵەمەشدا ئێستاشی لەگەڵدا بێت کۆمەڵگەی نێودەوڵەتی دان بەوە دانانێت کە قودس پایتەختی ئیسرائیلە و پێیان وایە لە ساڵی 1963دا کاتێک ئیسرائیل بەشێک لە خۆرهەڵاتی قودسی داگیر کردووە و قودسیش بە تەنیا پایتەختی ئیسرائیل نییە، چونکە دەیان پەرستگا و شوێنی پەرستشی موسڵمانان و جولەکە و مەسیحیەکانی تێدایە و بە تەنیا مولکی هیچ ئاین و ئاینزایەک نییە. لە مێژوودا چەند جارێک شەڕی جولەکە و ڕۆمانیەکان ڕوویداوە و لە سەرەتای دەستپێکی ڕۆژمێری زایانیشدا چەند جارێک لەلایەن ڕۆمانیەکانەوە داگیرکراوە. دوجار فارسەکان لە ساڵی 395 زاینی لە دەست ڕۆمانیەکان ئازادیان کردووە. هەروەک لە سەردەمی فتوحاتی ئیسلامیشدا لە سەردەستی عومەری کوڕی خەتاب جارێک ئازاد کراوە و دواتریش سەلاحەددینی ئەیوبی جارێکی دیکە لە ساڵی 1187دا قودسی لە دەستی خاچپەرستەکان ئازاد کردووە. قودس لە مێژوودا پاش هێرشی عوسمانیەکان بۆ سەر مەمالیکەکان لە ساڵی 1547دا عوسمانیەکان دەست دەگرن بە سەر قودسا و تا ساڵی 1970 و ڕوخانی دەوڵەتی عوسمانی لە جەنگی جیهانی یەکەم لە ژێر دەستی عوسمانیەکاندا دەمێنێتەوە. دوای شکستی عوسمانیەکان بەریتانیا دەستی بەسەر شارەکەدا گرت و زۆرێک لە جولەکە و مەسیحەکانیش گەڕانەوە شارەکە. دوای جەنگی جیهانی دووەم بڕیار درا کێشەی قودس ببرێتە نەتەوەی گرتوەکان و بڕیاریاندا خۆیان قودس بەڕێوە ببەن تا دیاریکردنی شێوازی حکم لەلایەن دانیشتوانەکەیەوە. بەڵام بەریتانیا هەلەکەی قۆستەوە و دەوڵەتی ئیسرائیلیان دامەزراند. بە پێی ئامارەکانی ژمارەی دانیشتوانی قودس 866 هزار کەسە و لەو ژمارەش 542 هزار کەسی یەهودیە کە دەکاتە لە 163 و 324 هزار کەسیش عەرەبە کە دەکاتە لە 137.